ئەم کاتتان باش خوێنکارانی ئازیز هات مۆڵاتانم ڤیدۆ نوێدا کە تەواوکەری ڤیدۆی پێشووە ڤیدۆی حەوتەم PDF-ەکەی ناردووە لەگەڵ ڤیدۆی حەوتەمە کە باسی دیتەرمینانت و ئینڤێرسمان کردبوو. لە ڤیدۆی پێشووە ئینڤێرسی دووبای دوومان تەواو کرد. ئەم ڤیدۆیە تەواوکەری ئەو محاجەرەیە و هەروەها ئەشکاتە تەواوکەری چاپتەری ماتریکس کە چاپتەری دووە. ئێمە بەم ڤیدۆیە کۆتایی هێنین بە چاپتەری دووەم کە ماتریکسە و کۆتاییەکەشی بە دۆزینەوەی ئینڤێرسەکات بۆ سێ بای سێ ماتریکسێک. باشە، لێرە ئەم نمونەی کە دامناوە شەرحەکەی خطوە بە خطوەوەکو ئەمە کەم دوایە و نمونەکە نمونەیەکی تریش حەلەکەین لەسەری کە زۆر بە وردی باسی ئەەکەین بزانین ئێمە چۆن سێ بای سێ ماتریکسێکمان هەبێ و ئینڤێرسەکەی بدۆزینەوە. وردەکارێکی تەنها تێگەشتنی خطواتەکانە. خطواتەکانیش ئێستا ئەڵێین کە چەند خطواتە و چۆن خطواتەکانیش ئەەکەین پێتان ئەڵم. بۆیە من هاتووم بە نمونەیەک یەکسەر بە نمونەکە دەستم پێکردووە. خۆتانەزانن ئەوەی کە ئاسان یەتە دەستی ئێوە شەرحکردنی نمونەیە بۆ مۆزوعێک. منیش بۆیە نمونەیەکم داناوە ئەمە چیا سێ بای سێ ماتریکسێکە. باشە، ئەم ئەیەمان ماتریکسێکە کە بریتێ لە سێ بای سێ ماتریکسێ سێ ڕۆ لەگەڵ سێ کۆڵۆمی هەیە. ژمارەکانشی سێ سفر دوو دوو سفر ناقص دوو سفر یەک یەکە. باشە، ئەڵەیە چی فایندی ئینڤێرس ئۆف تری بای سری ماتریکسێک چۆنە بێت؟ ئەڵێ بۆ دۆزینەوەی ئەم ئینڤێرسی ئەم ماتریکسە ئێمە ئەم خطواتانی خوارەوە جێبەجێیەکەین. چەند خطواتمان هەیە؟ چوار ستێپمان هەیە. چوار ستێپ ئێمە بەکارهێنین لە دۆزینەوەی ئینڤێرسی ماتریکسە. باشە، چوار ستێپەکە چییە؟ ئێمە بە چوار ستێپ ئێمە توانین ئینڤێرس دۆزینەوە بۆ سە بای سێ ماتریکس. هی دووبای دوو ماتریکسەکەمانم حازری پێشوە باس کرد. ئەی ئێستا چوار ستێپەکە ڕێگەیەکی ئاسانمان ناداتێ کە بتوانین ئێمە ئینڤێرسەکە بدۆزینەوە. هەر کە دەستت ڕاد لە سەر هەرچواری وانێتریش ئاسانە. بەڵام ئێمە بە وردی ئەم نمونەیە لەگەڵ چوار ستێپەکە یاڕوین. ستێپی یەکەم ماتریکس ئۆف مینەرس ناوێتی. ئەم مەوزوعە ئەڵێ چی لێرەیە؟ ماتریکس ئۆف مینەر چییە؟ ئەڵێ ئیگنۆری زە ڤالیو ئۆن زە کۆرنرۆ ئەند کۆڵۆم کرد. یەکەمیان ئیگنۆری زە ڤالیو ئۆن زە کۆرنرۆ ئەند کۆڵۆم. ئەو یعنی چی؟ ئەم نمونەی کە هەمانە کە ئەیەکەیە ئەڵێ تۆ وەرە نرخەکانی کە چەند نرخت لێرەیە هەیە؟ نۆدانت هەیە لە یەکەم دانەوە دەست پێ بکە تا ئاخیر. هەر کامێکیانت گرت سە بۆ نمونە یەکەمیان سێ ئەگرین. ئەڵێ ئیگنۆری ڕۆ کۆڵۆمەکەی بکە کەواتە سێم گرتووە. لێرەیە سێ ئەمە ڕۆکەی نییە؟ ئەمەش چییە؟ کۆڵۆمەکەیەتی چی مایەوە؟ سفر ناقص دوو یەک یەک ئەوە ماوە مایەوە. ئەمە مینەر یەکەم خطۆی ئەوەی ئاڵێ چی بکە؟ ژمارەی دانە بەدانەت کە وەرگرت ئەسێمە سێکاوە بوو کەوتمان لێرەیە یەکەم دانەوەرەگرین سێکەمان سوور کردووە. هاتووین سێکەمان سوور کردووە. ئیگنۆری ڕۆکەیەکەین لەگەڵ چیە؟ کۆڵۆمەکەیە. چی ماوەتەوە؟ هەشینە کاڵەکان ئەوانەیە کە ئیگنۆر کراون. ئیگنۆری یعنی ئیهمالی بکە، یعنی گوێی مەدەرێ، وازی لێبێنا. چی مایەوە؟ ئەم سفر و ناقص دوو یەک و یەکەمایەوە. باشەوە یانی چی؟ یعنی دووبای دوو ماتریکس سێمایەوە. ئەڵێت چی؟ یەکەمیان تۆ وەرە هەر ئیلیمنتێکە دووەرگرواتە هەر نرخێکە دووەرگرت ئیگنۆری ڕۆکەی بکە لەگەڵ کۆڵۆمەکەی. دواتر چی مایەوە؟ دووبای دوو ماتریکس سێمایەوەتەوە. دوای ئەڵێت چی؟ وەرە چی بدۆزەرەوە؟ چی کاڵکوڵەیت بکە؟ دیتەرمینانت. دیتەرمینانت بۆ چی؟ بۆی کەماوەتەوە. باشاوی کەماوەتەوە چییە؟ دووبای دوو ماتریکسێک نییە؟ کەواتاڵێن دیتەرمیناتە دۆزینەوە بۆ دووبای دوو ماتریکسێک. ئەوەش ئاسانە یان نا؟ ئەمان وچی دیتەرمینانت بۆ دووبای دوو ماتریکسێک؟ سفر کەڕەتی یەک ناقسەن یەک زەربی ناقص دوو. سفر کەڕەتی یەک ناقسەن یەک زەربی ناقص دوو. یەک ناقص دوو زەربی یەک. ئەنجامەکە چەند دەرەچێ؟ دوو دەرەچێ. کەواتە ئەگەر یەکەم ئیلیمان وەرگرین ئەنجامەکەمان دووە. دوای ئەمەمان ئیش پێبێت لە شوێنی ئەو سوورە دایانینەوە لە ئاخیرا. قسێم بۆ ئاخیرە جارێکم دووە دانین
لکیه که آخر همون من دوزی و دانه دانه سارون دانه دانه همون یعنی دوزی نوا لکیه دانه ما لشوینی سورکان که سری معنه توا باشا اما الیمنتی یکم دوائی او سری چه الیمنتی گید صفر ید ورا صفر من هی لیروایا صفر من سور کردوا ایه چی من کردوا شاردو معنه توا الی اگنوری چی بکا رو کولوما که باشا اما صفر ایره بگرین اما رو که نیا ایما کولوما که نیا چی ما ایوا؟ دو ناقص دو صفر یک دو با دو ماتریکس یک وایا دواتر چی ورگر با اوا؟ دیترمینانت دیترمینانت یو چون ورگری؟ دو کارتی یک هر دو ناقصا صفر کارتی دو صفر ضرب هشت چی کیب کی؟ هر صفره صفر ضرب ناقص دو انجام که چند درچه امیش؟ چند درچو؟ امیش دو درچو لک جی دوای لجی چی دانیم؟ لجی سورک دای انیم باشا دوای اوات سری چیت؟ دو اما دوش لیرا دو من هی لیرا علی دو ور بگرا روکی کولوما کی چی ما ایوا دو صفر صفر ناقص یک دو کرات یک هر دو صفر ضربی صفر هر صفر انجام چی درچو امیش امیش دو درچو لجه چی او دانیم کوی که شرط ما دو بو چی دانیم او دوی خود که دوزی ما دانیم باشا اما تا اساس سه الیمنت یکم من ورگرسه برداوم بین لسر وانی دریش سری اوی دواتر الیمنتی دواتر من ببورن ام الیمنت من لیره دوی اما سری جماری که تر کچیت ریزی کولومی یکم عفو روی دوامیت که اویش دوام اما لیره یا دو کمان شهر دوا باش او دو اشاری نوا روکی کولومکی چی مایوا سفر دو یک و یک سفر کارتی یک سفر ناقص یک کارتی دو ناقص دو انجام اگه چی درچو ناقص دو اچه تا جی سورک الاخیره باشا استا اوی که سریا شمارکی ناوراست باشا شمارکی ناوراست که سفر بو لیره صفر کمان شهر دوا رو کولوما کشی با بشاری نوا چی مایوا سه دو افو سه دو صفر یک دیترمیناتی ور گری اکسر سه کرا یک هر سه ناقصن صفر کراتی دو او که حرکات صفر سه کرا یک ناقصن او بشش صفر انجام چند درچو سه درچو سه چه دشوینی سورکا انجا سری ام صفریت سيركا عفو دواي ناو راستكا ناقص دو من بلما ببورن ليريا لدواي او خوطة نزال ما دايقون على سري ناقص دو كيد ناقص دو كمان شار دوا اما كولوما كي من شار دو روكشي اشاري نوا چش ماري ما يوا سي سفر سفر يك دیترمینانت یک عدد چی؟ سه کرا یک هر سه سفر کرا دی سفر هر سفر انجام که چند در چو؟ سه ما ایوا دوی او انجا سری سفر که یک سفر بشار او سفر بشار دوا کولوم و روکی چی ما ایوا؟ سفر دو سفر ناقص دو دیترمینانتی سفر ناقص دو ناقصا سفر ضربی دو صفر حرکات صفر اما شرکات صفر انجام که چی در چو صفر یست لجیاتی صفر هر خوی چی دانی او انجامی صفر دانی دوی او سری چی ید یک بشاره و سوره که یکا شرد موا رو کولو مکی ما شرد و انجام چی ما یوا سه دو دو ناقص دو سه کرتی ناقص دو ناقصن دو کرتی دو سه کرتی ناقص دو کات ناقص شش ناقصی دو کرتی دو ناقص ده کات انجام کمان چند درچو ناقص ده اود ناقص ده لجی چی دانیم صفر که دانیم دواتر یه نصر آخر شماره من آخر الیمنت من که که شرط من و یک که اما رو و کولوم چی ما یه سه صفر صفر سه صفر دو صفر دیترمینانت سه کارا صفر هر صفر دو کارا صفر هر صفر انجام ایوا چند درچه صفر درچه لکیو دانیم و لیره دانیم و سیری که لم خطواتانه بو اصان کاری بو بردستی تو هنه و ما او شیکاریانی ریزکانم داناواتا و باشا امان اما یکم خطوه
یکم ریزمان با شوی بو انجامی اما دوی نکرد اوش یک دوام نه دوی نکرد سیم هر دوی کرد چوارم ناقص دوی کرد پینجم سی کرد با شوی سی کرد صفر ناقص ده صفر اما که اما چی ام انجامه اما تفاصیل که یتی نسیم تو امش انجامی او تفاصیله کلیره من امام پیوسته اوشم بو نکی کشم نیه و بو رون کرنوی تو زیادر نسیمه بس اما بو دانه رو دانه نوکی چی بو اگر بیر تنبیه من وتم چی ام خصنا باز نکان و امود دوائی لشوینی سورک دانه رو بو نمونه ام صفرم لیره دانه رو دانه رو هر صفر بو ناقص دکم لکوی دانه رو لشوینی که شرد مو خوی یک بو شوینک یک نبو بو بچن ناقص ده صفرکش به همان شو حتا شوینی سورک خوی که صفر لیره استاتی گشتن ام مینر ماتریکسی مینر امه هر جو ایلیمنتی که گری اگنوری رو کلوم که بگو تا ام انجامم با درچو اما هی انجامی چیا؟ انجامی ستیپی یکم حلو ستیپی یکمت حاضره؟ انجابی لواکی نو بچین با چی؟ ستیپی دوام ستیپی دوام علیت چی؟ ستیپی دوام علیت ماتریکس اوف کوفاکتا ماتریکس بو چشتیک بو کوفاکتا رکن لیره الی لم ستیپه ایم تنها نشانه کانه گورین بو alternating cell ما بس من چی لو قصه نشانه کانه گورم بو alternate cell فکن و اتا تو ام ماتریکس ته اما ماتریکس چیا اما ستیپی انجامی ستیپی یکما باشا ستیپی یکم دانی لیره ستیپی یکم من کدانا چی لیت؟ علی ورا نشانکانی بگوره بپی چی؟ بپی زائد ناقص زائد ناقص اولش نشانکانی بگوره alternate cells واتا جارک مجب و جارک سالب لمجب و دست بیکن مجب من دانا سالب مجب سالب مجب سالب اما بو همو دانا کانی بو همو کوفاکتر کانی ماتریکس اکا بیرتانیت ام مجب و سالب من چی ترا بکر هینا؟ که دیترمینات من دوزی بو سیبای سی ماتریکس بلام تنها رزی اکم من نشانه کن من اولیه کرد زاید ناقص زاید ناقص لیره علیت بو انویرس دوزینوی سه بای سه تو لستیپی دو ماهوره یک سر چی بکا نشانه ماتریکس اکت بو گورا بو چی بو موجب سرب موجب سرب واتا اگر اما موجب بو ابی با چی مو که خوی من تو چکم نشانه کنید هر مزر بی موجب یکی ام دوی دو میان اما موجب با ام زر بی سالب اکی بو لبری لیره سالب هی ضربی که کاتا چی؟ سالب دو ام دو ضربی موجبی که هر موجب نامینه تو دواتر ناقص دو ضربی ناقصی که کاتا چی؟ ناقص ناقص انجام که ببا موجب دواتر سی که ضربی موجبی که هر سی سی با موجبی ضربی سالبی که سالب سی صفر نشانه که هر وکو خویتی سالب دا ضربی سالبی که کاتا موجب دا صفر نشانه رو خویتی امش انجامی چیه؟ انجامی ستیپی دوم ها. چی بو ستیپی دوم؟ دمشق خود تبیلی لکره ستیپی دوم تنها گورینی نشانه کانی ماتریکس که ستیپی یکم بو. که واتا تو تا ستیپی یکم حل نکه مینه رکان حل نکه ای دانه دانه نتوانی چی بو ستیپی دوم بو لبرو ستیپی دوم ایشی با ستیپی یکم هیا انجامک من دوزیو لستیپی یکم ها. او انجامه یین نشانه کان یا گورین بچی زائد ناقص زائد ناقص اما ستیپی چنم؟ ستیپی دوهم ستیپی دومیش من لیره واضح بو باشا دواتر ستیپی سی هم ادوکید یعنی ادجویند یعنی ما بس من چیه علی تو ماتریکس اکت که هیا اما لدوای ستیپی دو ما ستیپی سی هم سره ناید که واتا ور ستیپی دو من که هیا چی لی بکا ادوکیدی بکا یعنی ادجویندی بکا واتا ایلیمنت کانی او ماتریکسی که همانه شوینکانی بگورا آلو گوری که we swap their positions over the diagonal الات شوینی او الیمنتانه بگورا که غیری diagonal diagonal که کامه اما diagonal که من باشا diagonal که وکو خوی بنو سروا دو سه سفر شوینکه یکو خوی دیم هیچ نیجورینی وکو خوی چی بو اینو سیتا و چی شوینکه بگورا اما لیره شوینکه چطه شوینی ام چون لیره سه من با کردو اگد لیره لیره و تو ما ام دوا چطه ایره
شوێنەکە گۆڕاوە ها سالب دووەکە هاتە تە شوێنی ئەو دووە بووە بە سالب دوو دووەکە چۆتە شوێنی سالب دوو ها و ئەنجامەکەیەتی ئەم دوانە شوێنەکەین بۆ بگۆڕە ئەوە چێتە ئەویا بوو بە سفر ئەوەش چوێ ئێرە بوو بە دوو دواتر ئەمە دیاگۆناڵاو هەر سەر و دیاگۆناڵەکە دێ خوارەکەشی ناقسێ شوێنەکەی نیش گۆڕاوە ئەویش ئەمە ستێپی سێهەم ستێپی سێهەم بریتی بوو لە چی بریتی بوو لە ئاڵوگۆڕی شوێن تەنها ئاڵوگۆڕی شوێنی ستێپی پێش خۆی کە دووەمە چ شوێنێک کە گۆڕی ئەو شوێنە ناگۆڕین جگەت لە دیاگۆناڵ دیاگۆناڵ لە شوێنی خۆیان هێڵیتەوە وەکو خۆی بەڵام ئەوانێتە شوێنەکانی ئاڵوگۆڕ کەوتەوە ئەوەش ستێپی سێهەممان کە شوێن گۆڕینی ستێپی دووەم بوو تەنها باشە ئێستا دێینە سەر ستێپی دوای ئەو ستێپا ئەڵێت چی ستێپی چوارەمە ستێپی چوارەم ئەڵێت ئەنجامی ستێپی سێهەم چی بوو زەربی چیم بۆ بکە زەربی یەک لەسەر دیتێرمینانتی ماتریکسەکە دیتێرمینانتی ماتریکس ئەیەکە ئەوەی ئەسڵەکە خۆی دیتێرمینانتی ماتریکسە ئەسڵەکە خۆی سەیرکە ئەڵێت ئەی ئینڤێرس کەواتە ئەمە ستێپی چوارە وتمان چوار ستێپمان هەیە ئمە ئاخر ستێپیەتی ئەڵێت یاساکەی بریتیە لە چی یەک لەسەر دیتێرمینانتی ئەی زەربی ستێپی سێم ستێپی سێم ئەوە بوو کە شوێنەکانمان گۆڕی وا بوو ها سارب دووکە هاتە ئێرە ئەمە چییە ئەمە ئەنجامی ستێپی سێمە بەڵام ئێمە دیتێرمینانتی چیمان هەوێت ماتریکسە ئەسڵەکە ئەمە ماتریکسە ئەسڵەکەیە ئەم ڕێگایە چییە دۆزینەوەی دیتێرمینانتە بۆ سێ بای سێ ماتریکسێک باشە وەکو پێم بتنە ئەو کاتە وتم من ئەم ڕێگەی هەڵەبژێرم بەسەری ئێزانم هەستی ژەکەم کاتم بۆ گەڕێنێتەوە ئێوەش خۆتان فرین ئەوەی تر بەکارهێنن یان ئەمە من هەردووکیم بۆ شەرح کردوون بەڵام بەڕای من بۆ ئێوەش ئەم ڕێگەیە زۆر ئاسانە بۆ لەبەری ماتریکسەکە لەبەردەستدا یەک خەتەکەیت باشە کۆڵۆمی یەکەم و دووەم بنووسەرەوە وەکو خۆی نووسرایەوە باشە دواتر سێ دانە سەهمەکە بە سێ دانە تێپەڕێ ئاراستەیکە ئەمە سێ دواتر ئەمە دواتر ئەوە زەربی یەکتری یەکەیت ئەنجامەکەی لەسەرەوە نووسیت بۆ نمونە سفر سفر دوو کردیە سفر یەک زەربی سالب دوو زەربی سێ کردیە سالب شەش یەک زەربی دوو زەربی سفر ئەنجامەکەی سفر دەرچوو دواتر بۆ خوارەوە دوو زەربی دوو زەربی یەک چوار دەرچوو سفر زەربی ناقص دوو زەربی سفر سفر دەرچوو سێ زەربی سفر زەربی یەک سفر دەرچوو ئەڵێت وەرە ئەنجامەکەی خوارەوە بنووسەرەوە ناقسی ئەنجامەکەی سەرەوەی بکە باشە ئەنجامەکەی خوارەوە چواری کرد ئەنجامەکەی سەرەوە چی کرد ناقس شەشی کرد لەگەڵ ناقسە زەربی کە ئەکاتە چی موجب شەش چوار و شەش چەنەکە دەکە ئەی ئەمە ئەنجامی چییە ئەنجامی دیتەرمینانتی ئەیەکێ باشە ئەو ئەنجامی دیتەرمینانتی ماتریکسی ئەیەکەیە ئەم ئەنجامە لەکوێ دانێرەوە ئەم ئەنجامە لەکوێ دایانێمەوە من ئالیرە دایانێمەوە لەژێر کەرتەکە وەکو ئەوە ئینڤێرسی ئەیەکە ئەکاتە یەک لەسەر دا زەربی ستێپی سێهەم باشە من ئەگەر ژمارەیەک زەربی ماتریکسیەکەم ناچێتە ناوەوە بوو بە کەرت ئەنجامەکانم دواتر من هاتم سادەم کردوەتەوە کەواتە ئینڤێرسەکەم بریتیە لەو ئەنجامە بۆ یەک لەسەر دەکەم کەڕەتی دوو کردووە کردێت یەک لەسەر پێنج یەک لەسەر دەکەم کەڕی دوو کردووە زەربی سفرم کردووە دواتر زەربی سالب دوو بەو شێوازە ئەمەش ئەنجامی ئەی ئینڤێرسە کەواتە تۆ خطواتەکان بزانە ستێپی یەکەم مینەرمان هێنا کە یەک دانەمانە گرت ڕۆ کۆڵەمەکەیمانە شاردە و ئەنجامی دیتەرمینانتمان دۆزیەوە لێرە یاسێ باسی ماتریسێکی تازەمان بۆ دروست بووە ئەمە ستێپی یەکەم دواتر لە ستێپی دووەمە ئەهاتین ئەمانوێت چیمان بۆ بکە ئەمانوێت ئێمە لە ستێپی یەکەمە ئەوەی هەمانە سالب و موجبەکەیمان گۆڕی تەنها ئەوە دواتر هاتینە سەر ستێپی سێهەم کە ئەویش شوێن گۆڕینەکان بوو جگە لە دیاگۆناڵ ستێپی سێهەممان حازرە بوو ئەنجا هاتینە چوار دیتەرمیناتمان دۆزێ بۆ ماتریکسە ئەسڵیەکە و سێ بای سێەکە و دواتر یەک لەسەر ئەو دیتەرمیناتە زەربی ستێپی سێهەممانە کرد ئەوەش ئەنجامی ئینڤێرسەکە بوو باشە لێرەیە کۆتاییمان هێنا بەم ئێگزامپڵە ئێستا ئێگزامپڵێکی تر هەلەکەین باشە بەیەکەوە من لەگەڵتانە و ئێوەش دیقەت بن دواتر ئێگزامپڵەکان تر خۆتان ئاسان ئەیزانم بوو لەبەروی لە هەمان ستێپە ئێمە دووبارەیەکەینەوە بەڵام ئەوەی ژمارەکانە گۆڕێ حساباتە گۆڕێت باشە لەگەڵمان بن بۆ ئێگزامپڵی دوێمە
ام اگزامپلا اگر دی قد بی على چی؟ على من ماتریکس یکم هیا بریتی لا یک و دو سه دو ناقض یک و سه یک و صفر و یک که اما چیه؟ سه بای سه ماتریکس یکم که واتا ایکم بریتی لا یک دو سه دو ناقض یک سه یک صفر یک ام سه بای سه ماتریکس دوای چیم لیکا؟ دوزینوی ای اینورس اما چون دوزمو ایم آلین که باسی ای انورس که سه بای سه ماتریکسیش بید یک سر بیلده چیه که اینو ستیپا کانه که اینو ستیپ یکم مینر بو ماتریکس اوف مینر چی یکر لیره یا احاد جماره یکمی اشار دوا دوایی رو کولومکش پیوی چی امایه وا آلین احاد ام جماره اشار دوا اوی تری که اما ایوا برنگ یکی کال ایکیم بوی بزنند که اما ایگنور من کردو اما دو اما سه اما دو اما یک وکو خوی اوی تری نوسینو که بکار یهینین صفر یک اما دو بای دو ماتریکس اگما ایوا ایوا علی ورا دیترمینانتی اوی کما و بدو زر اوی کما و دو بای دو ماتریکس اگا کواتا وات ممانای چیه ناقض یک ضربی یکی که دواتر چی لیه درکا؟ صفر ضربی سه انجام کلی ری ام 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 بشنا کادا صفر ایو کادا چی؟ سالب یک او سالب یک لجی چی دانیم؟ لجی سورک دانیم لآخیره باشا؟ دواتر سری چی یت؟ بیشاری نو سوری کین اما یک دوکا؟ بلام دوکم شاردوا ریزکی پی چی بکم؟ ایگنوری که یک و سه باشا لگل کولومکه شیست سالب یک و سفر چی مایه و دو سه یک و یک باشا استورا دیترمینانتی او ماویم باب دوزر وقتا چی دو کارتی یک ناقصن یک کارتی سه دو کارتی یک هر دو ناقصی سه ناقص یک داره چه اویش او ناقص یک لکیو دانه روا لشوینی سورکه لآخیره دواتر ام بشه تر که ای سوریکین چیه؟ سره چیه؟ دوید دو لیر سور بکه اگر وابید ابی ریزکه خوی برو کلومه و اگنور کین واته یک و یک اگنور بو سالب یک و سش اگنور بو باشا انجامه که تر بنو سره و دو سه سفر یک ایست ورا دیترمینانتی ما و کب دو زروا اما اکات دو کارتی یک ناقصی سی کارتی سفر ام بشکر دیه سفر او بشکر دیه چند دو دو لکیو دانی ما من دو لکیو دانی ما و لشوینی سورکا باشا اما لکیوی لآخیرا دواتر سری چیت سوری کن سالب یک من دیاری کرد ریزکی برو کولوم و اگنور کن که ام دو جماره لگل دو امش صفر اوی ما و چنا یکا سیا یکا یکا انجام کاتا چی استا یک کارتی یک ناقصن سی کارتی یک او انجام کاتا چی اما کاتا یک ایجا کاتا سالب سی کواتا یک سی لیدر که ناقص دو ناقص دو لکوی دانه موا ناقص دو لشوینی سورکه دانه موا خطوی دوای او اوی دوای او سیکا سور ابید لیره یا سیکا سور کرد چی اگنور بو سی و یک ناوراستیش ناقص یک لگل چیا دوا اوی کمای و چنا یکا دوا یکا صفره دیترمینانتا که یک عدد چند یک کارتی صفر ناقصی یک کارتی دو ام بشه صفره اوش چنا ناقص دو ناقص دو لشونی سوره که دانی روا اما ناقص دو دواتر خطوه دواتر علیت سری ام جماره یکی سوری کم اگنوری چی بکم یک و دو صفر و یکیش باشا چی مایه و دو
سه لگال ناقص یکو سه دیترمینانت یکاته چی؟ دو کارتی سه ناقصی ناقص یک ضربی سه دو کارتی شش وایا اویش انجامی ام کانه ناکاته ناقص سه ضربی موجبی که اکاته چی؟ او ببه موجب کواته ابی به سی موجب ام لاش چنه؟ ششه انجام کاته چن؟ نو نو لکوی دانی موا لشوینی سورکا دوای او سره چیت؟ سفرکا سفرکم سور کرد رو کلومکش اگنور که سالب یکو دو امش یکا اوش یکا اوی مایه و چیا یکا باشا ام یکا باید توزه سروتر بوایا سیا لیرشا دو امش سیا انجامکی دیترمینان دکاته چی یک کارتی سی ناقصی دو کارتی شش چن اکا یک کارتی سی هر سی ناقصن دوانزی که دیره یا انجامکه من بسالبی نو داره چی لکوی داینی رو ما او نوی بسالبی لشوینی سورکا است آخیر منرمان ها که اویش یکا یکا که سورکین باشا اوی اگنور بیت سفرا یکا سیا سیا شماره گورکان سیا سیا روشتن لیره چی مایوا؟ یکو دو دو ناقص یک دیترمینانت یکاده چی؟ یک کارتی ناقص یک ناقصی دو کارتی دو انجام یوا کاته چی؟ همی ناقص داره چی؟ اما ناقص یکا اوش ناقص چواره؟ ناقص بینچ باشا لکو دانه ما؟ الیره لآخیره وره او انجامم بو دانه رو لشوینه که شوینی سورکانه و طواب واتا یکم جار چیم هیا ناقص یک دواتر ناقص یک دواتر دو دوای او عفو و تمان چمان بیر نه چوا هستکم جماره سی من بیر چو لیره وایا لیره یکسر هاتی نه سر جماره دو باشا لیره ایما بس همیک او با دیاره کمو بایلی من تیگ نه چه باش بو لیره شونکی به من زانی اما لیره به بچی با داینینو بر بس او زیبونو سیم بایی تیکلاو نبید باشا ایما سیکه من سور نکرد اما من نکرد لیره شا اویکا اگنور کروی سی او یکا دو یکا دواتر چی مایوا دو ناقص یک یکو سفر باشا باشی وازه دیترمینانتا کهی کرده چی دو کاراتی سفر ناقصی یک ضربی ناقص یک او سفره که او شکات موجب یک یکی موجب یکی موجب لکوه دانی رو لشوینی او سوره یا یکی موجب ریا لشوینی سوره که دانی موا واته لیره اما بریتی لچی موجب یک ای لشوینی دوکه یا چنا عفو لیره دو لشوینم سوری دو هر دو درچو لشوینی یکه که سالب دو دواتر لشوینی سیکه سالب دو دواتر ام شوینه چی درچو نو سفرکه ناقص نو امش ناقص پینچ اما ستیپی چنه ما ستیپی یکم توز استیپ یکم مگر کاتی بیوی بلا ماستانه یعنی استیپ بون مناوش تکد لی بیرچو لیت تکچو اتوانی چی تو سری اوانی بلای غلط تکم کردو هموی غلط تبین نخیر اتوانی راستی که تو بوشی وازا باشا امش انجامی او حلبو که همانا پیجی لی پی دی افکه دوش مارم بغلط نوسی بیوالا پی دی افکه تان بو دانیمو باشا بطیبتی بو محاضره یعنی ام محاضره لگل ام ویدیوی لگل پی دی اف کیا تایبت بخوی راکیش نو باشا او دوج مارج وزم ام تو انام بس نو سیوا بلام مهم لره ایما بحلکی کر بیکو کرد ما نزانین چی ماکرو چی مان نکرو باشا لره انجامی ستیپی کمان حاضر ام ستیپی کمای که همانا بکاری هنین لچیا لا ستیپی دوهم ستیپی دو مال چی ستیپی دوهم الیت الی لره او ستیپی یکم که همانا
تو وره هما كان بو بقور بو زائد ناقص زائد ناقص أما زائد ناقص زائد ناقص زائد ناقص زائد ناقص زائد أجر سيرك ديجونال كان هميشيا همي موجب هو كخوي منته كواتا من أو بزانم يكسر توانم أنجام كدانم ستيبيدوم ليريا موجب هیچ نشانه نگاره که خوی بلام سالب موجب که به سالب بود سالب که تو به موجب خوی سالب یک به چی؟ موجب یک یک که به موجبی که خوی منه تو دو که موجب به چی؟ سالب سالب دو که لبروی موجب به هر وکو خوی امنه تو دواتر سالب دو به چی؟ لبروی سالب به موجب دو نو که هر وکو خوی سالب نو به موجب نو پینجکش وکو خوی امستیپی دوام باشا تنها نشانکی با زائد ناقص زائد ناقص گرسته بیسی هم علی چی؟ علی جگل دایگونالکا تو ورش شوینی سرو خواری دایگونالکم با بگورا باشه ای گورم چونی؟ اما دیتا ایره واتم دایگونالکا نوست ماوکو خوی باشه شوینکانی تری چونه گورم اما هات ایره اوش بو با ایره دواتر نو چه تشوینی یک که و یک چه تشوینی نو که دویه تشوینی نو که و نو چه تشوینی دو که اماش ستیپی چنم ستیپی سه هم ستیپی چوارم که این سر ستیپی چوارم یعنی کتا ستیپ ای انورس بدوزر یک سر یاسه این انورس اگه بنوستا اکا تا یک لسر دی تی ای ضربی ستیپی سه هم واتا سالب یک سالب دو نو یک سالب دو نو یک دو سالب پنچ اما کاته چی؟ علی لی ریم پیست به من دو زینوی دی تی ای هیا دی تی ای چون دو زینو اک دیترمینانتی ای لی ریا یین ماتریکس اصلیکی اول من ماتریکس اصلیکی اول من چی بو؟ یک بو دو بو سه بو دو بو ناقص یک بو سه یک و صفر و یک و او من هینات قطعه کن کلم یکم دو منو سینا یکو دو دو ناقص یک یکو صفر استوره سهمکان سهمکان اما سهمک سیدانه بگیری توا سهمی دوم سهمی سهم ضربی که یکسر انجام که یکات چی که ضرب یکم اما انا کات یک کارتی ناقص یک کار ناقص یک ضربی سه ناقص سه صفر هر سر ریزه صفر تی ابو یسر انجام که صفر نسین چکل یک دانا یک کراتی دو کراتی دو شوار انجا دوای او عکس کی ابم شیوه سیخانه بم شیوه سیخانه بم شیوه سیخانه انجام یما کاتا سالب یک انجام یوا جکاتا شش صفر تی ای کاتا صفر استال ریزی خوار او بنوسا دی تی ای ریزی خوار او ناقص یک کوی کرو لگل شش لگل صفر هر خوی همو چی لیه درکه؟ سروی لیه درکه سالب سه کوی صفر کوی چوار انجامی او اکاتا چی؟ یک سر انجام اکا لی ریالین اما اکاتا پینج اوش اکاتا یک بموجبی بلبر ما ببا یکی سالب پینج یکی لبروا چوار باشا انجامی دیترمنانتا که یک سر لیاسا که داینی روا لجیگی دیتا که بنوسا چوار ای انورس کاته چی؟ یک لسر چوار ضربی ستیپی سی هم ضربی نو ماتریکس اکیب که اکاته چی؟ سالب یک لسر چوار اویش سالب دو لسر چوار نو لسر چوار یک لسر چوار ناقص دو لسر چوار نو لسر چوار یک لسر چوار دو لسر چوار سالب پینج لسر چوار اما بریتیلا ای انورس واشم ساده نکیتو هر کشنی بس مهمه بگیتویا اما بریتیلا چی دو زینوی انورس بو ماتریکسا اصلکی که همان بو باشا یوا دارم لیتی گشت بیتن هش برسیار رو رونکرنو که تنه اتوانن برسیار کنم بو میرن جابا ایمیل بینیرن بپیتوانم هولم داو شلار هولی شیم جاب تن بمو اوی کلی ریا ماو پیویست از بیتان بلیم امشتی ام سپرایز جوانه که هومورکا کن من بو ناسراون زور حزم لهومورکا و ایوش بو ناسراون که زور رو تن لیتی
بلام هردوك معنا بيلي ريا كوك بين كا ايو همور قبول كانو بوي زياتر تيبغن لي اكزامبلا كان منام اكزامبلا انا تاني مي براي من كافينيا تو بدوري اكزامبلي تري شابرو استبونو من جماريكا لزربا لشد لي تيكا تشي تشاكي كيتو تا تسد رايت دسر ستيبا كان لي ريا اگر سير كان چن هوموركا چوار هوموركم داو بيتان ام هوموركانا لي ريا ایم یاوری و این ورسم با دوزارو دو ای بی ما بی بی این ورسم دوزارو سیش بم شوه همی سی بای سی ماتریکسن کواته پیرسی بو چوار ستیپا هیا که کرد من اما ای آخر یک جوازی هیا اوی شوازی بر سرکم گوری و دیترمیناتم یاوی بو یاو با تو ماتریکس یکی شما وی تاتی بلام لنا ماتریکس که نزان راوک هیا نزان راوکش اکسا الان نرخی او اکسا موف دوزارو اوش بر سرکه به هیوای اوام تیگشت بیتن کوتای هینی لیره با موضوعی ماتریکس لیره ایم انورسیش من هی بو چوار بای چوار ماتریکس یکو هر وها و کچون دیترمینانتی شاو هی او تم بو مرحله کی ترتان وریا گرن لیره هم بابونی کاتو همیش تفاصیلی زور من بمانه تو لمانه تی بوی توانی بچید متابعی آنش بکید که زیادر پیرسی بنوسینو خطواتی زیادر هیا بویا هیوادارم که هیچ هومورکی بجه نیلن و هومورکا کانیش تکای کپی پیست مکن اگر کپی پیستیشتان کرد با تیگشنو کپی پیستی بکن با وی سودی لیور بگرن درجه همو کز اتوانه درجه بینه تو درجه توی بلام همو کز نتوانه تیه بگا تو سبینه یک اکتب بگینه به هیوای اوم متابعتان زور بید سرکوتوبن و همو کاتکتان هر شادو سر فرازی به انشاءالله.